لە ئێستادا دووەمین با بڵێن چالاکی یاخود دووەمین ساڵە کە یەکێک لە مەقامبێژ و یەکێک لە دەنگە ڕەسەنەکان کە ئەویش هونەرمەند خوا لێ خۆش بۆ سەلاح داوودا دەکرێتەوە بگومان بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە هونەرمەندان و هەروەها لە خێزانی هونەرمەند سەلاح داوودا ئەم یادەکرایەوە. وەزارەتی ڕۆشنبیری و لاوان بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی بەڕێوەبەرێتی ڕۆشنبیری و هونەری کەرکووک لە هۆڵی سەنتەری ڕۆشنبیری کەرکووک بە ئامادەبوونی ژمارێکی زۆر لە هونەرمەندان و ڕۆشنبیرانی شارەکە دووەمین مەراسیمی بەخشینی خەڵاتی هونەرمەند سەلاح داوودا بەڕێوەچوو. لە مەراسیمەدا وێرەی بەخشینی خەڵات چەندین گۆرانی هونەرمەند سەلاح داوودا لەلایەن خانەوادەی هونەرمەندەوە وترایەوە و هەروەها وتاری سوپاسگوزاریش بەڕێوەچوو. خەڵاتەکە لەسەر بنەمای ڕەسەنایەتی هونەرمەندان دابەشەکرێت و زیاتر پەیوەست دەبێت بە گۆرانیە کلاسیکیەکان. بەڕای من نەک هەموو شارێک هەموو وڵاتێک بە هونەرمەندانی ناسرێتەوە. سەلاح داوودە ناوێکی گەورەیە. لە پاڵ عەلی مەردان دوو ئەستێرەی زۆر گەشی هونەری مەقامن لە شاری کەرکووک و لە تەواوی کوردستانە. یادکردنەوەی سەلاح داوودە جۆرێکە لە وەفا و ئەمەک بەڕاستی. ئەیسلمێنەیە کە خەڵکی بەرامبەر بە هونەرمەندانی وەفادارن. لە هەمان کاتە بە بڕوای من ئەم جۆرە یادکردنەوانە گوڕوتینێک بە ناوەندی هونەر دەدا. گەنجان هانەدا کە بەڵێ ئێمە ئەستێرەی زۆر گەشمان هەیە و بۆ ئەوی گەنجانیش نەوەی نوێ بگەڕێنەوە سەر هونەری ئەم هونەرمەندە گەورانە. ئێمە بۆ یادی سەلاح داووداکەینەوە چونکە بەڕاستی هونەرێکی باڵای پێشکەشکردین. ساڵانەش کە تۆ بە ناوی سەلاح داوودە وەک ئەستێرێکی مەقام خوێنی لە کەرکووک و تەواوی کوردستانە هونەرمەندی خەڵاتەکەی ئەمە خۆی لە خۆیدا جم و جۆڵێکە خاتە ناوەندە هونەریەکەوە. بەشداریم کردووە لە مەقامێک و بەستەیەکی حەبێخان. زۆر خۆشحاڵم بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری کەرکووک هەڵساوە بە مەراسیمی بەخشینی خەڵات هەر ساڵی بۆ هونەرمەندێک دەستخۆشییان یەکەم بەڕاستی شتێکی کارێکی چاکە. هەر ساڵی هونەرمەندێک یادەکەنەوە بەخشینی خەڵاتی پێبەخشن کارێکی جوانە هیوادارم سەرکەوتوون لەم ئیشکارەدا.